هونەرمەند هۆزان گەفەر ڤیدیۆگۆرانێکی نوێ بە ناوی دایێ بڵاو دەکاتەوە. Ez dur ketim jivan çaval garibim daye Bela bun evrin rengin reş her ciyu her هۆزان با کوردستان 24 ڕاگەیاندە و گۆرانیە لەلایەن مەزلوومجا بەکاری شێعر و ئاوازدانانی بۆ ئەنجام دراوە. هاوکات کاری ڕێکخستن و میوزیکیشی لەیان زەمان ئەنجام درا و گۆرانیەکەی زەکەریاش ئەفرین کاری سیناریۆ و مۆنتاژی بۆ ئەنجام داوە. garibim daye Bela bun evrin rengin reş her ciyu her Desti xabid dilimin tevkinu keder Desti xabid